بریتیه لە جۆرێک لە برینداری یا ڕۆژاوی لە ناوپۆشی گەدا یا دوانزەگرێ کە ڕوو ئەدات لە ئەنجامی زۆر هۆکار. کاتێک کە ناهاوسەنگیە بێت لە نێوان هۆکارەکانی خراپی کاریگەری و هۆکارە پارێزگراوەکان، ئەم قورحەیە دروست دەبێت. هۆکارە خراپەکان بریتین لە بوونی بەکتریای هەلیکۆبەکتەر پایلۆری لە ناو گەدەیە، خواردنی ئەو حەبانی کە ئەبنە هۆی بریندربوونی گەدە و ئازارشێنەکان، خواردنی حەبەکانی وەکو کۆرتیزۆن و ستیرۆیدەکان، جگەرە کێشان، مەی خواردنەوەی زۆر، سترێسی ژیان، هەندێک جار گەڕانەوەی زەرداوی زراو بۆ ناو گەدە، ئەمانە ئەبنە هۆی دروستبوونی ئەم قورحەیە. یەکجار ئەو قورحەیە واتە ئەو بریناریە ئەبێتە هۆی خوێنبەربوون ئەو کەسە لە ڕێگەی دەمەوە یا لە ڕێی پیساییەوە پیساییەکەی ڕەشە بێ و خوێندا ئەنێ، یا هەندێک جار قورحەکە ئەگەر قوڵ بێ لەوانەیە کون ببێت لە گەدەوە یا لە دوانزەگرێەوە بچێتە ئۆرگانەکانی تەنیشت خۆی وەکو پەنکریاس و بەشەکانی تر. گرنگترین خاڵ کە ڕەچاوی بکەین لە خواردنمانە ئەوەیە یەکەم خواردنمان پاک و خاوێن بێ، چونکە ئەم بەکتریای ئسپایلۆریە ئەتوانێت لە ڕێی خواردن و خواردنەوەی پیسەوە لە ڕێی دەمەوە مرۆڤەکان توشکە و ئەم بەکتریای لە کەسێکەوە بۆ کەسێکی کە دەگوێزرێتەوە. دووهەم کوردوتەنی کەمخۆری دایمخۆر بین. زۆربەی ئەو کەسانی کە گرفتی گەدە و دوانزەگریان هەیە بە دوو حاڵەت تێگەچن، یان برسێتی زۆر یان زۆرخۆری، بۆ شەو پێش نووستن خواردن نەخۆن. دوورکەوتنەوە لە جگەرە و مەی خواردنەوە هۆکاری زۆر گرنگن بۆ تەندروستی گەدە و تەبعاً ڕێخۆڵەکانیش. هۆکارێکی تری گرنگ ئەوەیە ئەو جۆرە خواردنانی کە ئەم کەسانە پێی تێگەچن بەتایبەتی بریتیە لە خواردنە چەورەکان و سوورەوەکراو، کە هەتا بتوانین ئەبێ دوورکەوینەوە لەم جۆرە خواردنانە بەتایبەتی و کەسانی کە گەدەیان ئێشێ. چارەسەرەکان بریتیە لە عادەتەن سێ دەرمان کە ئەدرێت بە نەخۆشەکە. دوانیان بریتیە لە ئەنتیبایۆتیک، واتە دژە ژیان، وەکو ئەو دەرمانانەی کە بۆ زۆربەی خەڵک ناسراوە، وەکو ئەمۆکسیل و فلاجیل و دەرمانەکانی تر، و جۆری سێمیش بریتیە لەو دەرمانانەی کە ترشی گەدە کەمەکاتەوانێ، وەکو حەبەکانی ئۆمیپرازۆڵ و دێس لانسۆپرازۆڵ و ئەنتۆپرازۆڵ و ئەم جۆرانە رابیپرازۆڵ. ئەمانە ئەم دەرمانانن کە ترشی گەدە کەمەکەنەوە لەگەڵ دوو ئەنتیبایۆتیك کە پێویستە بۆ ماوەی نزیک دوو هەفتە بە ڕێکوپێکی و بۆ جورعەیە بەو دۆزە بەو بڕی کە پزیشک دیاری ئەکا بخورێت، چونکە خواردنی بە شێوەیەکی پچڕ پچڕ و یان نیوەی بخورێ و نیوەی نەخورێت ئەم بەکتریا لە ناو نابا و بگرە لەوانەیە وای لێ بکە ئەم بەکتریا بەرگری دروستکا بۆ ئەو دەرمانانە. و ئەوەی کە گرنگە دوای تەواوکردنی کۆرسی دەرمانەکە کە دوو هەفتەیە و ئەتوانین دەرمانی ترشی گەدەکە زیاتریش بەردەوام بین بۆ چوار بۆ شەش هەفتە، پێویستە دوای ئەوە لە ماوەی چوار هەفتەیە فەسی تازە بکەینەوە بە هەناسەیە بە پیسایی بۆ ئەوی دڵنیا بین کە ئەو کەسە ئەو میکرۆبەی نەماوە، چونکە ئەو کەسانی هەڵگری ئەم بەکتریایەن و قورحەیان هەیە. ئەگەر خوا نەخواستە بەکتریاکە لە ناو نەچێ، ئەحتیمالی هەڵدانەوەی قورحەکە زۆرە، و لە خێزانیشە ئەگەر کەسێکی بێ بێ سارەسەر وەرگرێ، چونکە ئەحتیمالی توشکردنی ئەندامەکانی تری خێزانی هەیە.